بۆ کاکامیر چوارباخی سڵاوی لێبێت. من بۆ دۆژینم ئەوەیە هەڵساو لە هونەر کەوێە. گوێ بگرنە و بچانەی ناوتان لەم لیستەدایە، شێوەتان نەرچۆنێ بێ ئەمە کاری خودایە. ئای چێنێر جوانی بێ ئەنداز بە سەیەندەمەی کەناز، وەرە بە گوێمدا بڵێ هەرچیت هەیە ڕاز و نیا. ئای خۆشەویستی ناو دڵم تەنار بۆ ئەژینە، دنیای پڕ لە تاڵی من بەبوونی تۆ شیرینە. زۆرزان هەبێت زۆر دیارە لەناو سەد پیسدا دیارە، مەیل ئەدا و دڵ نادا تاکو جوانە لەم شارە. ئای چرا خەنگەر تۆم هەبێ گژیانم ڕووناکە، خەندە و پێکەنینی تۆ لە هیچ کەس ناچێت تاکە. کچی بە شەرم و حەیا هەبێ وەکو ڕووناسە، نازەکات و شەرمەکە زۆر جوان و بێ ئەندازە. ئای ماریا جوانی بێ ئەنداز، ماریا جوانی جیاوازە، لە جوانی کەس ناکە، ژمارەکە وەرئەگرێ بە حەیاتی تێلێک ناکە. شعر و بەند و کەلیمەم بۆ دوو چاوی ڕێیانە، تینوێتی دڵ ئەشکێنێ وەک شەونمی بەیانە. شاجوانی دڵی کوڕان ئێستا فەخام باوە، شاجوانی دڵی کوڕان ئێستا فەخام باوە، جوانەکەی بێ سنوورە باوی شاجوان نەماوە. سڵاو لە کاکە ئەمیر ئەو بەندەم بۆی داناوە، لە خزمەتی داهەما خۆشمەوێ وەک دوو چاوە. تابان نمونەی جوانی وردی ئەڵەی یابانی، خانومان لەنجە ئەکەی دنیات بێ بە قوربانی. ئای خەندە زوڵفەکەت چییە نمونەی جوانی چییە، خەندە زوڵفەکەت چییە نهێنی جوانی چییە، سەروەتی دنیام هەبێ کوا بێ تۆ سوودی چییە. شاجوان زێڕی ئەڵماسی ڕێبڕی ئەڵەی ماسی، بۆ دەرمانی دڵەکەم عەجیب دکتۆرێ خاسی. نمونەی گوڵی باش ڕۆژگا تۆی لە سەرزەوی، ئەبێ چەند ئارامی بێ ماچی باوەشی شەوی. لافانم شازادەکەم وەک بەری شێوە دەکەم، هەرچی جوانی ڕووی ئەرزا بە قوربانی تۆ یەکەم. ئای شازوانی دڵم شاهی نازکی دەڵی ماهی، شیرینی شیرین کەلامی لە دڵما هەتا مەبی. سارا سروەی بەیانم ئەدۆی هۆکاریمانم، ڕووناکی دڵی تەنگم سرای لە بۆ ژیانم. ئای شلکە چاوەڕێم جارێ باوەشی توندت بگرم، ئاخر گوڵم هەتاکەی عەشقت لە دڵما بگرم.
شایانی گڵم کاتێ بۆم پێ ئەکەنی نامێنێ ئێشی دڵم والله بجد سەکەلە و لێرەوە وەڵامێ بنێرەوە سەکەلە و لێرەوە وەڵامێ بنێرەوە کاتێ ئەڕۆی بۆ سەفەر زوو بڕۆ زوو بێرەوە ئەیکسەکە خەڵکی سلێمانی بەناز و خانومانی ئەی لەناو خەڵکی دادیاری بەناو بانگ و جوانی دووەکی دایمە لە ناو تیکتۆکی ئەی کەس ناوێنێ بیدوێنێ یەکسەر ئەڵێ بلۆکی ئای سەکەی ڕۆژهەڵاتی شیرینی وەک نەباتی سەکەی ڕۆژهەڵاتی شیرینی وەک نەباتی مەنازە بە جوانیەکەت تۆ جیلی سناپچاتی جوانێکی وایتیانە سڵاو لە کاکە ئەمیر هەردوو چاوی ئێمەیە ئەوە لە خزمەتی دام کاک ئەمیر دڵی مەیە سڵاو کاک جەگر